بەهۆی پێنەدانی شایستە داراییەکانیان ئەو کۆمپانیای خواردن بۆ چاکسازیەکان و خانەکان و نەخۆشخانەکان ئامادە دەکات مۆڵەتی 15 ڕۆژی داوەتە حکومەت ئەگەر لەو قەرزەی لای حکومەت هەیانە لە سەدا 40یان پێنەدرێتەوە کارەکانیان ڕادەگرن. ئەو کۆمپانیا دەڵێت زیاتر لە 700 ملیۆن دینار پارەی خواردنیان لای حکومەتە، بەڵام ماوەی 6 مانگا تەنها 27 ملیۆن دیناریان پێدراوەتەوە و ئێستا دەسیدەسییان پێدەکرێت. خۆی ئەمە دوو پرۆژەیشیان ئامادەکردنی خواردنە بۆ سزادراوانی چاکسازی ژنان و نەوجەوانان. یەکێکشان عەقدێکە لەگەڵ چاودێری کۆمەڵایەتیە. چاودێری کۆمەڵایەتی تەقریبان 14 لۆکەیشنە، 14 شوێنەکە ئێمە خواردنی تیا دروست دەکەین بۆ ماڵی بە ساڵاچوان و مناڵانی بێسەرپەرشت و دایەنگە حکومیەکان. چاکسازی ژنان و نەوجەوانانی یەک شوێنە لە یەک شوێنە خواردن بۆ کارمەند و سزادراوان ئامادەکەین، یانی بە کۆی گشتی بۆ 15 شوێنە خواردن ئامادەکەین. لە کۆی ئەو شایستەی کە پێویستە ئێمە وەرەگرین کە 770 ملیۆنە، تا ئەم لحظەیە 27 ملیۆن دینارمان وەرگرتووە کە ناتوانین تەنانەت موچەی کارمەندەکانیش خۆشمانی پێ. پێشتر چاودێری کۆمەڵاتی سلێمانی نووسراوی ئەو کۆمپانیایی بەرز کردووەتەوە بۆ وەزارەتە پەیوەندیدارەکان، بەڵام چەندین مانگە لە ئەنجومەنی وەزیران نووسراوەکە ئاراستەی وەزارەتی دارایی نەکراوە بۆ سەرفکردنی پارەی خواردنی ئەو کۆمپانیایە. بەڕێوەبەری چاودێری کۆمەڵاتی سلێمانی دەڵێت حکومەت بەرپرسە لە پابەند نەبوونی بەگرێبەستەکەیان لەگەڵ ئەو کۆمپانیایە و ئەگەر تا 15 ئەم مانگە شایستە داراییەکانیان بۆ خەرج نەکەن خانەکانیان دەکەونە مەترسیەوە، مەگەر ئەو بابەتەش وەکو زۆربەی ئەوانی دیکە خێرخواز بگرێتە ئەستۆ. ئێمە گرێبەستێک لە نێوان ئێمە و کۆمپانیای مووا هەیە. ئێمە وەکو بەڕێبەرایەتی گشتی و چاودێری گەشەپێدانی کۆمەڵایەتی ئەبێ هەردوو لامان ئیلتیزامی ئەم گرێبەستە بەڕاستی لە ئەستۆ بگرین، بەڵام بەداخەوە ئێمە نەمانتوانیوە مانگانە شایستە داراییەکان بۆ ئەم کۆمپانیایە دابین بکەین. بەڵام ئەو لە کاتی خۆیان هەموومانێک خواردنی بۆ ئێمە بۆ خانەکان دابین کردووە، بەڵام بەهۆی گرفتە ئیداریەکانەوە بۆتە هۆی دواکەوتنی وەرگرتنی ڕەزامەندی دارایی لە وەزارەتی دارایی و ئێستا لە هەوڵی چارەسەرکردنی ئەو کێشەیەن. گرفتەکە لەوایە کە تۆ لێرە مناڵی ساوات هەیە، مناڵێک کە شیرەخۆرەیە، شیر و دایبەکەی لەسەر ئەم کۆمپانیایە، پیرە هەیە، پەککەوتەت هەیە، مناڵە هەیە لە ناو ئەم خانانە، شەڵتەری ژنانە هەیە، بە ساڵاچوانە هەیە. هەموو دایەنگە حکومیەکان لێرە سەر بەم کۆمپانیایە خواردنەکانیان بۆ دابین ئەکرێ. ئەگەر بۆ یەک ڕۆژ بەڕاستی بۆ یەک ڕۆژ ئەم کۆمپانیایە بوەستێ لەوەی کە خواردن رابگرێت زۆر زۆر خەتەرە. پێنەدانی پارەی ئەو کۆمپانیایە پەیوەندی بە نەبوونی پارە لە بانکانی سلێمانیەوە هەیە و کۆمپانیاکە دەڵێت تا ئێستا کە کارەکانیان ڕانەگرتووە بۆی دۆخی خراپی خانەکان و چاکسازیەکان و نەخۆشخانەکانەوە بووە، بەڵام نابێت حکومەت مرۆڤ دۆستی ئەوان بخۆزێتەوە و پارەکانیان پێنەدات. ڕامیار عوسمان، کەناڵی پێیام، سلێمانی.